بیابانەکانی سەماوەیە لە پارێزگای موسەننا، کەسوکاری ئەنفالکراوەکان بە بیابانەکەدا دەڕۆن بۆ سەر گۆڕی بە کۆمەڵی کەسوکارەکانیان. لەگەڵ گەیشتنیان بۆ سەر گۆڕەکان لە کاتژمێر نۆی شەو، دەنگی گریانی کەسوکاری ئەنفالکراوەکان بیابانی سەماوە دەتەنێت. وەڵی کەس و کارەکانمان باوکەکەم شانازیان پێواکەم شانازیان پێواکەم ئیسا لەی شوێنن بەحسیەکان حتا ئیسەی لیان نەترسن قەت حەنینیان ناکەم هەر شانازیان پێواکەین ئەلەی شوێنە بین گەرەکمان بی بین وتمان ئێسک و پێسکەکەیان بۆمان بێرن و هیچمان ناوێت. کەسوکاری ئەنفالکراوەکان دوور لە هەرێم و بەو شەوە لەو بیابانە بەسەر گۆڕەکانەوە دانیشتوون و وێنەی کەسوکارە ئەنفالکراوەکانیان بەرز کردووەتەوە. ئەوان سەرباری دووریان لە کوردستان و مانەوەیان لەو بیابانە چۆڵە، هێشتا ئاسوودەن، چونکە ڕووفاتی کەسوکارەکانیانی لێیە. کە گوڵکۆی ئەزیزەکانمان لێرەن بۆ ئەوەیە کە ئەو ڕۆژە ئەوان کە بار کران و لە سژنەکانی تۆپزاوە و نوگرە سەلمان و ئەمان و هێنان بزنە چاڵکران لێرە بەبێ نان و بەبێ ئاو هێنران تەنانەت ئەوان نان و ئاویانیش نەبوو ئێمە نان و ئاومان لەگەڵ خۆمان هێنا بەڵام ئەوان نان و ئاویانیش نەبوو بۆیە ئێمە وتمان ئەمڕۆ لە ماڵ دەرەچین سەعات پێنجی بەیان تا ئێستا هەمومان هیچ ناخۆین غەیری ئاو و نان نەبێت. الصلاة خیر من النوم. شەو داهات و کات بەرەو نیوەشەو دەڕوات، بەڵام کەسوکاری ئەنفالکراوەکان سەر گۆڕەکان جێناهێڵن و هەر لەوێش دەمێننەوە و دەخەون. لێرە کەسوکاری ئەنفالکراوەکان لە سەرجەم ناوچەکانی کوردستان کۆبوونەتەوە. ئیدی ئەو گۆڕە بە کۆمەڵە بە ئێمە دەڵێتن، ئەوە شاهدیمان بۆ دەدات کە حکومەتی یەک لە دوا یەکەکانی عێراق فەرقی بە خەلکی بادینان، خەلکی گەرمیان، خەلکی دەڤەری بارزان نەکردووە. فیسەبیل لێرە دیار نییە کێ فیسەبیل ئەو کوردە نەیگوتیە فلان کەس خەلکی دەڤەری بارزانە و خەلکی دەڤەری گەرمیانە و فیسەبیل ئێمە ساحێب شۆڕش و خەبات و شۆڕش بووینە بۆیە ئێمەی کورد ئەنفال و جنۆساید کرد. دونیا تاریک و لێڵەیە و ڕۆژ خەریکە هەڵدێت. لەگەڵ هەڵاتنی خۆردا کەسوکاری ئەنفالکراوەکان دەچنە قەڵای نوگرە سەلمان، ئەو جێگەی کە هەندێکیان لە سەردەمی ئەنفالدا لێرە زیندانی کراون و یادگاری تاڵیان لەم قەڵایەدا هەیە. من ئایلەکەم هەشت سەر ئایلە بووین هەموومان هاتینە ئەیرە و 250 نەفەر لەم ژوورە بووین سێ دانە مانگ لەم ژوورا بین هیچ هەوایەک لێمانی نەدا هیچ هەوایە داخراو بوو لە دیوی ئەو پەنجەرەیە لۆ تەنکی ئاوی بۆمان داناوی سوەندەکەی لەو پەنجەرەیەوە کردیەوە ژوورۆ و ئەو پەنجەرانە هەمووی جامی پێوەی و ئیتر ئەوە سەرئاو حمامان بوو ڕۆژانە سێ سەمونیان پێمانەدام سەعات دوانزەی نیوەڕۆ بۆ سەعات دوانزەی نیوەڕۆ و هەر ئەو ئاوە گەرمەمانە خوارد و. سەرباری تێپەڕینی 20 ساڵ بەسەر ڕووخانی بەعسدا، بەڵام ژمارەیەکی زۆر کەم لە ڕووفاتی ئەنفالکراوەکان هێنراوەتەوە بۆ ناوچەی بارزان و چەمچەماڵ و گەرمیان. هێشتا ڕووفاتی هەزاران ئەنفالکراو لە ژێر لمی ئەم بیابانەدا ماوەتەوە و دیار نییە کەی دەردەهێنرێت و ڕەوانەی کوردستان دەکرێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، سەماوە.